پی هەڵپەڕچەی ماینزەر بە شێوەیەکی پرۆفیشنال کاری گۆڤند و ڕەشبەڵەکی کوردی دەکەن و ئەم ئەرکەش لە سەرشانی خۆیان بەڕێوە دەبن و ڕادەگەێنن ئەگەر پشتگیری و هاوکاری دارایی بکرێن ئەوە دەتوانن باشتر و بەرچاوتر بۆ ناساندنی کولتور و کەلەپوری کوردستان بە بیانییەکان تێبکۆشن. I want to say that I was amazed with this very important. دەخوازم بێژم کە بەو گەوەندە جوانە سەرسام بووم. ئەم گروپە پرۆفیشنالە بۆ نیشاندانی کولتوری کوردان لە کەنادا و هاتوونەتە مەکسیک. ئەوان نیشانیان دا کە کورد خاوەنی کولتور و شارستانیەتێکی ڕەسەن و زەنگینە. ئەمەش بۆ ڕوونکردنەوەی کۆمەلگای نێونەتەوەیی لەبارەی دەوڵەمەندی کولتوری کوردستانەوە گەلێک بەبایخە. هەموویان تاسەلکردن ئینجینیرین دکتۆرن. دانشوین لێرە بەڵام هەموو بەخەڵ بە زەحمەتی خۆمان و بە پارەی خۆمان و ئەم کارانمانە کردووە و پێمان خۆشە کە فەرهەنگە جوانەکەی کوردی بە مردم بناسینین کەلتورەکە و خۆشحاڵین کە لێرەینە فستیواڵێکی جوانە ئێمە بۆ کاری کوردی هاتووین فەقەت گەرەکمانە کەلتوری کوردی بە خەڵکی بنوێنین و بە پارەی خۆمانیش هاتووین پێمان خۆش بۆ ئەو کارە ئەنجام بدەین و زۆر خۆشحاڵین کە لێرەن کارێکی جوانە کە کارێکی باشیان کردووە گروهی جاف زۆر سپاسیان ئەەکەین و بۆ میدیاکە هەروە کە زەحمەتی کاوەرەیجی ئەم بەرنامەیانە کێشاوە و زۆر خۆشحاڵین کە لێرەین و ئەرزم کردی بە هیوادانین کە کوردێکی بە غیرەت پەیدا ببێ کە حمایەتمان لێ بکە چۆن بە پارە و بە زەحمەتی خۆمان دەیکەین کە بتوانین ئەم کارە گەورە واقعاً ئەنجام بدەین و زۆرتر بە باشتر لە هەموو جێگەی دنیا ببین و بڵین کە کورد کیە چ فەرهەنگی جوانی هەیە چ فەرهەنگی ڕازاوە و قەدیمی و کۆنی هەیە و ئێمەش قسەیەکمان وەکو هەموو خەڵکانی دیکە لە دنیا ببێ. بەم چەشنە فستیڤاڵی کوردستان لە مکسیکۆ پاش پێنج ڕۆژ کاری بەردەوام و چالاکی چڕووپڕی کوردەکان لە نێو خۆشی و شادی ئەواندا کۆتایی هاتوو و ڕێخەرانی فستیڤاڵیش سوپاسنامەی تایبەتی خۆیان پێشکەش بە ستافی کوردستان تیڤی لەم فستیڤاڵە کرد. رحیمی رشیدی، کوردستان تیڤی، مکسیکۆ.